متقابلین. ئەوەی حەسودی و حقد لە دڵیا بێ لە قیامەتا ناچێتە بەهەشت. ئەوانەی ئەهلی بەهەشتن سیفەتی ئەهلی بەهەشت نە حەسودیان هەیە نە حەقدیانیش هەیە دڵیان پاکە ئاوا ئاوا سە کابرایە بۆ نمونە سەد جار سوێنی لا بخۆ بێژە بەخوا وا نەبووە بڕوا ناکەم من تەعجوبم لێ سەد جار ئیماندارە موسڵمانە نوێژەکە تخوا ئەم دینە تەسیری لێ کردووە خۆی وتت بەخوات وەڵاهی ئەو پیاوە قەدیمانەی جاران لە هەزار نەفەری وەک ئەم کەسە باشترە ئیمانەکەی والله ئەوی بە قورآن هەڵەسی ئەویت بیکە خاتری خوا دەستمەدە قورآنە کاکە زۆر جار سەد جاسیۆنی پێ بۆ خۆی دڵی پاک نابێت و ئەتر بەچی پاک و چی بێژین لەخوا گەورەترەیە من تێناگەم شتەکان ئەبێ تۆ دینداری تۆ ئیمانداری ئەبێ ئەم شتانە بینی خۆت و خوا ئەم کاران و کردارانە جوان کەیتەوە کابرایە کە شتێک هەیە بۆ نمونە ئەبێ ئەو شتانەی ناو دڵمان هەیە فڕێی دەین لای بین چونکە بۆ خۆمان و بۆ دینەکەمان خراپ خاڵێکی تر تەواو باش وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.